وەک ئاگادارن لە چەند ڕۆژی ڕابردوودا لە نەتیجەی ئیعلانکردنی زانکۆلاین گلەیی و گازندە و سەرنج و تێبینی دروست بوو لەلایەن خوێندکارانی خۆشەویستی کوردستان و لەلایەن ڕای گشتی کۆمەڵگای ئێمە بە شێوەیەکی گشتی دەمەوێت ڕاشکاوانە بە هەموو لایەکی ڕابگەین ئەو گرفتەی کە دروست بووە گرفتەکە لەسەر ئەساسی پلانە و پلانی ئەمساڵ وەکو دەزانن هەموو ساڵێک بەشی زانستی کۆلێژە بەڕێزەکان و ئەنجومەنی زانکۆ بەڕێزەکان دایڕێژن، ئەوان لە ناو وردەکار و detail و تەفاسیلەکانن، ئەوان دەزانن توانا و capacity و موختەبەر و هۆڵەکان و لابەکانیان چۆنە و چەند دەتوانێت ڕابکێشێت. بۆیە بەرمەبنای ئەو دیدگا واقعی خۆیان زانکۆ بەڕێزەکان ئەو پلانەیان ناردبوو، لەگەڵ ئەوەی کە ئەو پلانە بۆ شێوەی هاتبوو، بەڵام ئێوە هەمووتان دەزانن ئەمساڵ ڕێژەیەکی زۆری دەرەجەی بەرزیش هاتبوو، توانا و ئیمکاناتی زانکۆکانی ئێمەش ڕاستگۆیانە بین لەگەڵ خەڵکی خۆمان و ڕای کۆمەڵگای خۆمان هەر ئەوەندە بوو کە برادران باسیان کردبوو بەڵام کە داواکارەکە بوو بە مەطلبێکی جەماعی بوو بوو بە داواکارێکی دەستە جەمعی داواکارەکە لەوە خۆی کۆکردبوویەوە خۆی نمایش دەکات کە داوا لە وەزارەتی خوێندنی باڵا و زانکۆ بەڕێزەکان دەکەن کە پلانی پار جێبەجێ بکرێت ئێمە بەو پەڕی پێشوازی گەرم و ڕێز و ئیحترامەوە ئەو داواکاریەی کۆمەڵگای خۆمان و ناوەندە میدیایەکان و ڕای گشتی خۆمانمان وەرگرت، بەڵێ بەسەر چاو پلانی پار جێبەجێ دەکەین لەسەر نەتائیجی ئەمساڵ. ئێمە ئەومان کرد. دەمەوێ ئەوەتان لەسەرتاوە ئەو ڕاستیە بڵێم کە بەو پەڕی شەفافیەت، بەو پەڕی عەدالەت، بەو پەڕی بێلایەنی کارمان کردووە و دڵخۆشی ئەوە دەدەین کە نەتایجەکان زۆر زۆر باش و دڵخۆشە بۆ گەشتن بەم نەتیجە پێویستە زۆر زۆر سوپاسی جەنابی سەرۆکی حکوومەت جەنابی جێگری سەرۆکی حکوومەت سەرۆکایەتی پەرلەمانی بەڕێز ئەندامانی پەرلەمانی بەڕێز ڕێکخراوەکانی خوێندکاران و قوتابیان ناوەندە ڕۆژنامەوانی و میدیایەکان کۆمەڵگای مەدەنی ڕای گشتی کوردستان و ویژدانی زیندووی میللەتەکەمان بە شێوەیەکی گشتی سوپاسی هەموو لایەکیان دەکەین، سوپاسی پشتگیری و هاندانەکانیان ئەکەین، زانکۆکان، دام و دەزگای حکوومەتی هەرێمی کوردستان هی وڵاتی ئێمەن، هی هاوڵاتیانی ئێمەن، ئێمەش لە حکوومەت ئەرک و بەرپرسیارەتی خۆمانە کە خزمەتی نیشتیمانەکەمان بکەین، خزمەتی هاوڵاتیەکانمان بکەین، دامودەزگاکانمان بخەینە خزمەتی هاوڵاتیانی خۆمان. ئێمە هەموو لایەک دڵنیاکەینەوە لە وەزارەتی خوێندنی باڵا بەرمەبنای ئەو بڕوا و ئامانج و ئاواتانە کار دەکەین کە بتوانین بەردێک بخەینە سەر بەردێک، بتوانین خزمەتێکی هاوڵاتیانی خۆمان بکەین، بتوانین کەناڵی وەزارەتی خوێندنی باڵا وێڕای ڕاپەڕاندنی ئەرکە زانستی و ئەکادیمیەکانی خۆی دیسانەوە بیکەینە کەناڵێک کە جێگەی ئومێد و ئاواتی خەڵکی خۆمان بێ، بتوانێ دڵخۆشییەک، ڕووناکییەک، ڕۆشنایەک بخاتە ناو دڵ و دەروونی کەسوکاری خوێندکارانەوە. من لێرە ئێوەی بەڕێز بەجێ دەهێڵم. دەزانم پرسیاری وردی تەکنیکی زۆر زۆرتان هەیە و بۆ ئەوەیش من حەقی برادەرەکانی خۆم دەخۆم، ناوەندی وەرگرتن و بەڕێوەبەری گشتی خوێندن و پلاندانان لە وەزارەتی خوێندنی باڵا کە زۆر زۆر جێگەی تەقدیر و ڕێزن، زۆر زۆر ماندوو بوون، جێگەی دەستخۆشیە، من سوپاسیان ئەکەم بۆی ئەوان ئەو تەفاسیل و وردەکار و detail ەتان بۆ باس کەن کە گۆڕانکارەکان چین و چۆن بۆ وەڵامی ئەو پرسیارانەی کە لە لای ئێوەی بەڕێزەیە ئەم بەڕێزانە وەڵامتان دەدەنەوە. پیرۆزبایی لە یەک بە یەکی ئەو خوێندکار و قوربانە قوتابیە خۆشەویستانە ئەکەم کە ئەم نەتیجە و ئەم گۆڕانکارە دڵخۆشیانەکە. خوای گەورە پشت و پەنای هەموومان بێ بۆ هیدایەتمان بدا بۆی بتوانین کاری باش بۆ خزمەتی چاکەی گشتی وڵاتی خۆمان بکەین و من زۆر زۆر سوپاسی هەموو لایەکتانەکەم و کاک خەتاب و خوشکی بەڕێزم ئارام خان لە خزمەتان دەبێت. زۆر سپاس بۆ جەنابی وەزیر، زۆر سپاس بۆ وتەکە جەنابی وەزیر. کاک خەتاب فەرموو. کە لەو دۆسیەی چەند ڕۆژی ڕابردوو هاوکار و پشتیوانمان بوون، بە تایبەت هەریەکە لە بەڕێزان جەنابی سەرۆکی حکوومەت و جەنابی جێگری سەرۆکی حکوومەت کە بەڕاستی زۆر بوێرانە بە ئێمەیان ڕاگەیاند، بە جەنابی وەزیریان ڕاگەیاند کە هەرچی چارەسەرێک لە خزمەتی قوتابیان و خوێندکاراندا بێت ئێوە دەسەڵاتتان هەیە بتوانن جێبەجێ بکەن. سوپاس و پێزانینم ئاراستەی هەموو ڕێکخراوە قوتابی و خوێندکاریەکانەکەم کە لە چەند لەم چەند ڕۆژی ڕابردوو ئازار و خەمەکانی خوێندکارانیان بە ئێمە ئەگەیاند. سوپاس و پێزانینم بۆ هەڤاڵانمان لە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کە ئەوانیش بەردەوام لەگەڵمان بوون. بەڕێزان. ئەو ئەنجامانەی کە ئێستا ڕای ئەگەینین وەکو جەنابی وەزیر ئاماژەی پێدا، ئەنجامی پێشوو لەسەر بنچینە و مەبنای ئەو پلانە بوو کە لەلایەن زانکۆکانەوە بۆمان هاتبوو کە ئەگەرچی ئەو پلانەی پێشووش لە توانا و لە ئیمکانیاتی زانکۆکان زۆر زیاتر بوو و ئێمە لەو باوەڕەدا بووین لەبەر ئەوەی پلانەکە زیاتر بوو لە ژمارەی پێشکەشکاران لەو باوەڕەدا بووین کە جێگەی هەموو قوتابیان و خوێندکاران دەبێتەوە بەڵام دواتر وا دەرکەوت کە ئەنجامەکان وانەبوو کە بەشێکی بۆ تەکنیک و شێوازی پێشکەشکردنی فۆرمەکان لەلایەن خوێندکارانەوە ئەگەڕێتەوە، بەشێکی بۆ ئەو نمرانەی کە ئەمساڵ هاتووە و رێژەی بەرزی و نزمی نمرەکان، ژمارەی ئەو خوێندکارانەی کە نمرەیان بەرزە یاخود نمرەیان نزمە بۆ ئەوە ئەگەڕێتەوە، بەشێکیشی بە تەئکید پەیوەندی بە پلانەوە هەبووە. بەڵام ئێمە دوای ئەوەی کە لەسەر داواکاری خوێندکاران لەسەر داواکاری هەموو لایەک کە هاوکارمان بوون و لەسەر داواکاری دایکان و باوکانی خوێندکاران و کۆمەڵگەی خۆمان کە داوامان لێ دەکرا پلانی ساڵی ڕابردوو جێبەجێ بکەین ئەو بڕیارەمان لەگەڵ جەنابی وەزیر بە خۆشحاڵیەوە جەنابی وەزیر بوێرانە ئەو بڕیارەی دا کە پلانی ساڵی ڕابردوو جێبەجێ بکرێت چونکە پلانی ساڵی ڕابردوو بەڕاستی فشار و ژمارەیەکی یەکجار زۆر ئێمە ئێستا ئەم داتایانە کە بە بەڕێزتان ڕادەگەینین ئەم گۆڕانکاریانەیە کە لە دوای دەکان سەند کۆی گشتی پلانی وەرگرتن بریت لە ساڵی ڕابردوو بریتی بوو لە 56804 کورسی بێگومان ئەم پلانەمان لەم ساڵا جێبەجێ خوێنمەوە کە کۆی پێشکەشکاران 52532 پێشکەشکار بوو 45113 ی ئەم ساڵ بوون و ئەم 4142 ی پێشکەشکاری ساڵان ساڵی 2020 بوون و 3277 ی ساڵانی ڕابردوو بوون. بەڕێزان لە دوای جێبەجێکردنی ئەم پلانە تازەیە کە پلانی ساڵی ڕابردوو بوو کۆی گشتی وەرگیران بوو بە 47746 کۆی گشتی وەرگیران بوو بە 47746 خوێندکار ئەمە هێشتا خوێندکارانی ناوچە دابڕێنراوەکان ماوە وەرنەگیراون و هەندێک خوێندکاری تر ماون کە دواتر وەرگیرێن و وەرگیراوی تازە بەراورد بە ئەنجامی پێشوو بەڕێزان 4469 خوێندکاری تر وەرگیراوە واتە ئەوانەی کە پێشتر وەرنەگیرابوون لەو ژمارەیەی پێشوو 4469 تر وەرگیراون کە هەر کۆیەکەی بریتیە لە 47746 بەم پێیە ڕێژەی وەرگرتن بۆ دەرچوانی ئەم ساڵ بەڕێزان ئێمە دەرچوانی ساڵانی ڕابردوو لە لەو ئامارە دەرەکەین چونکە ئەوانە چانسی بەڵام دەرچوانی ئەم ساڵ کە دەرچوون لە ئێستادا ڕێژەی وەرگرتن بووە بە سەتا نۆهەت سەتا نۆهەتی دەرچوانی ئەم ساڵ و سەتا دە لە دەرچوانی ئەم ساڵ شوێنیان بەرنەکەوتووە لە ئەنجامی کەمی هەڵبژاردنەکانیان یاخود هەڵەی فۆرم کە ئەڵێم شوێنیان بەرنەکەوتووە بەو مانایەی ئەوە نییە کە کورسی نەماوە، نەخێر کورسی ماوە کە دواتر ژمارەکەیتان بۆ دەخوێنمەوە کە زیاتر لە 6000 کورسی بە بەتاڵی ماوەتەوە. بۆیە ئەڵێم ئەم سەتادەیە کە ژمارەیان 4706 خوێندکارە شوێنیان بەرنەکەوتووە لە ئەنجامی یان نەیانتوانیوە لە شوێنێکی شایستە بە خۆیان جێگەیان ببێتەوە لە ئەنجامی ئەوەی کە لە فۆرمی هەڵبژاردنەکانیان لە فۆرمی پێشکەشکراویان ژمارەی هەڵبژاردنەکانیان کەمە یاخود ژمارەی هەڵبژاردنەکانیان زۆرە بەڵام ناگونجێ لەگەر نمرەکانیان کە پێیەوترێ هەڵەی فۆرم و دوای ئەوەی ئەم کورسیە بەتاڵانە کە وتم زیاتر لە 6000 کورسی بەتاڵە ئەیخەینەوە بەردەستی خوێندکاران ئەم ساڵیش ڕێژەی وەرگرتن بۆ دەرچوانی ئەم ساڵمان ئەبێتە سەدا سەد و لە چەند ڕۆژی داهاتوو کە وتم هەندێک خوێندکاری تر وەرەژرێن ئەمە ئەو خوێندکارانەن کە ئێستاکە وەرنەگیراون یاخود شوێنێکیان بەرنەکەوتووە بەڵام دواتر وەرەگیرێن و ئەمەوێ جارێشتر لێرە خۆم بە ئێوەی بڵێم نەبادە دواتر لە فەیسبوک و لە شوێنی تر ئەم زانیاریە بە ئێوەی بدات خۆمان وەک ستافی وەزارەت بە ئێوەی ئەڵێن کە ئێستاش هەندێک خوێندکاری نمرە بەرزی 97 مان هەیە 96 مان هەیە. هیچ شوێنێکی بەرنەکەوتووە، بەڵام دڵنیایان دەکەینەوە کە وەریان ئەگرین لەو شوێنانەی کە نمرەکانیان وەرگیراوە. هۆکارەکەشی ئەوەیە بەهۆی ئەوەی کە هەڵبژاردنەکانیان کەمە، بۆ نمونە وەکو وتم پێشتریش ئەگەر بەڕێزتان لە هەواڵەکانی دوێنێ شەو بینیتان ئێمە تا سەعات سێی شەو لە وەزارەت تەنها تەدقیقی نەتائیجەکان و بەراورد و مقارەنەمان کردووە. ئەم خوێندکارە بۆ وەرنەگیراوە، ئەمەی تر چۆن بووە، چەند چەند کەس شوێنی گۆڕاوە، تەنها خەریکی ئەم شتانە بوون بۆ ئەوەی بتوانین لە ئەنجامەکان دڵنیا بین. بۆیە ئەم خوێندکارانەی بۆ نمونە وەکو وتم 97 هەیە ئێستا شوێنی بەرنەکەوتووە، لەگەر ئەم برا بەڕێزانەمان چێکمان کردەوە، لەگەر ستافی قبول مەرکەزی چێکمان کردەوە کە تەنها سێ کۆلیجی پزیشکی نووسیوە و فۆرمەکەی پێشکەش کردووە. بەڕێزان ئێستا کە وەک بەڵێن درابوو کە ڕێژەی پەڕڵێل کەم بکرێتەوە، ئەم کورسیانەی کە لە پلانی ساڵی پار زیاد کران، چونکە لە هەندێ بەش لە پلانی ساڵی پار زیاترمان وەرگرتووە، بە تایبەت بەڕێزان ئەمەوێ ئەم زانیارە بە دەقیقی بگات، ئەو بەشانەی کە خواستی لەسەرە، کە داواکاری خوێندکارانی لەسەرە، بەهۆی ئەوەی ئەمساڵ خوێندکارانیش نمرەکانیان بەرزە، بۆیە لە هەندێ لەو بەشانە ڕێژەی کورسیەکانمان لە پلانی ساڵی ڕابردووی زیاتر کردووە. بۆیە تەنها ڕێژەی پلانی خۆڕاییمان زیاتر کردووە، ڕێژەی پەرەڵێل کەم کراوەتەوە یاخود لانی کەم وەکو خۆی ماوەتەوە، بەڵام لە کۆی پرۆسەکەیە ڕێژەی پەرەڵێل هاتۆ کەم بۆتەوە بۆ 19.8 و ڕێژەی خوێندنی ئێواران کەم بۆتەوە 17% بوو کە پێشتر بۆ 14.7 و ڕێژەی وەرگرتن لە خوێندنی خۆڕایی بۆتە 65.5. ئەمە لە ئەنجامی ئەوەی کە زیاتر فۆکەسمان لەسەر کورسیە خۆڕاییەکان بوو، زیاتر لەو بەشانەی کە خواستی لەسەرە، کە خواستی خوێندکارانی لەسەرە، کورسیەکانمان لەوێوە زیاد کردووە، تەنانەت بە بەراورد بە ساڵی ڕابردووش، بە تایبەت کۆلیجە پزیشکیەکان، کۆمەڵەی پزیشکی زۆربەی هەرە زۆریان کورسیەکانیان لە ساڵی ڕابردوو زۆر زیاترە. وەکو وتم زیاتر لە 6000 بەڵام زیاتر لە 8000 کورسی بە بەتاڵی ماوەتەوە. ئەم کورسیانە هەمووی لە خزمەتی خوێندکاران ئەبێ، ئەوانەی کە ئێستا نەیانتوانیوە شوێنێکی شایستە بە خۆیان هەڵبژێرن یان جێگەیان نەبۆتەوە بەهۆی هەڵەی فۆرم و کەمی هەڵبژاردن، ئەم کورسیانە ئەخەینەوە بەردەستیان و هەر هەمویان وەرەگرین و ڕێژەی وەرگرتنی دەرچوانی ئەم ساڵیش ئەگەیەنینە 100%. وەرگرتنەوەی ئەنجام بەڕێزان لە هەمان شوێنی پێشوو ئەبێت، بەڵام من ئەمەوێت لە حزوری ئێوەی ڕاگەیاندکار کە هەمیشە ئێوە چاوی سێیەمی کۆمەڵگەن چەند خاڵێک بخەمە ڕوو. لە سەرەتاوە بەڕێزان ڕووی دەمم ئەکەمە خوێندکارانی ئازیزی دەرچووی ئەمساڵ، پێیان ئەڵێم لە چەند ڕۆژی ڕابردوو نیگەرانیەکانتان فرمێسکەکانتان خەمێکی قوڵی ئێمە بوو، بۆیە شەو و ڕۆژمان خستە سەر یەک بۆ ئەوەی فرمێسکەکانتان بسڕین. پێیان ئەڵێم ئەگەر کەسانێک هەوڵیاندا فرمێسکەکانی ئێوە بکەن بە لایک و کۆمێنت بۆ پەیج و فەیسبوکەکانیان، ئەوە ئێمەی ستافی وەزارەتی خوێندنی باڵا هەروەکو چۆن ساڵانی ڕابردوو لە خزمەتی خوێندکاراندا بووینە، فرمێسکەکانی ئێوەمان کرد بە خەندە و هیوا، فرمسکەکانی ئێوەمان کرد بە چرا، ئایندە و دواڕۆژی ئێوەی پێگەشاوەترە کرد. بە خوێندکارانمان ئەڵێن لە ماوەی ڕابردوو بەهۆی توانای زانکۆکانمان ئێوە نیگەران بوون، بەڵام دڵنیابن نە خوێندکارانی ئەم ساڵ کە وەرگیراون و نە خوێندکارانی ساڵانی داهاتووش لێناگەڕین جارێکی تر نیگەران بن. بەڕێزان توانای زانکۆکانمان بەڕاستی مەحدودە. ئێمە چەندین ساڵە هاوارەکەین، دەنگمان بەرز دەکەینەوە، لە زۆر شوێنە قسە ئەکەین، ئەڵێن وەزعی زانکۆکانمان خراپە. ئەڵێین برینێکی قوڵ لە جەستەی زانکۆکانماندایە، بەڵام هیچ کەسێک هەستی بە ئازاری ئەم برینەی زانکۆکان نەدەکرد. لێرەوە بەو خوێندکارە ئازیزانەی ئەمساڵ ئەڵێم، ئێوە توانیتان بە هەموو کۆمەڵگەی کوردی بڵێن، ئێوە توانیتان بە هەموو لایەنە پەیوەندیدارەکان بڵێن زانکۆکانمان پێویستیان بە هاوکاری و دەستگرتنە. ئێوە توانیتان پێیان بڵێن کە ئەگەر دەستی زانکۆکانمان نەگرین لە ساڵانی ڕابرد داهاتوو کارەساتەکانمان گەورەتر ئەبێت. بۆیە ئەلێرەوە ڕای ئەگەیەنین داوا لە هەموو لایەنی پەیوەندیدار ئەکەین ئەم کارەساتەی لە ساڵانی داهاتوو بەڕێوەیە بە تەنها بە وەزارەتی خوێندنی باڵا چارەسەر ناکرێت. پێویست دەکات هەموو لایەنێک، کۆمەڵگاکەمان، ئێوەی ڕاگەیاندنکار، هەموو لایەکمان بەیەکەوە هەوڵ بدەین بارودۆخی زانکۆکانمان ڕێک بخەینەوە، باش بکەین بۆ ئەوەی ئایندەی خوێندکارانی داهاتوومان، ئەو نەوەیەی ئێستا لە پۆلی دوانزە و یانزە و دە و بۆ ئەوەی لێنەگەڕێین گەنجەکانمان ببن بە خۆراکی ماسی و قرشەکانی ئیجا. کێشەکان زۆرن، کێشەکان مالین، ئیدارین، هەندێکیان پەیوەندییان بە ڕێنماییەکانەوە هەیە، هەندێکیان چونکە زیادبوونی ژمارەی خوێندکاران لە چەند ساڵی ڕابردوو بە شێوەیەکی زۆر بەرچاو و خێرا زیاد دەکات کە زیادکردنی توانای زانکۆکانیش بەو خێراییە فریای ئەم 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 زیادبوونی ژمارەی خوێندکاران ناکەوێت. بۆیە ئەبێ پیشەیی بکەینەوە بۆ ئەوەی بتوانین توانای گەنجەکانمان بەسەر هەموو سێکتەرەکانی ئەم وڵاتە دابەش بکەن و سوود لە تواناکانیان وەربگرن. خاڵی دووەمم بەڕێزان ڕووی دەمم ئەکەمە مامۆستایانی زانکۆ، ڕووی دەمم ئەکەمە سەرۆکی زانکۆکان و ئەنجومەنی زانکۆکان. لێرەوە سوپاسیان ئەکەم. لێرەوە بە مامۆستا ئازیزەکانی وەزارەت بەر لەوەی وەزیر بین، بەر لەوەی بەڕێوەبەری گشتی بین، بەر لەوەی ڕاوێژکار بین، مامۆستای زانکۆین. شانازی بەو وشەی مامۆستای زانکۆ ئەکەین کە کە وشەیەکی گەلێک گەورە و پیرۆزە. داوا لەو مامۆستا ئازیزانە ئەکەم لە چەند ساڵی داهاتوو بەهۆی ئەم ژمارە زۆرە و فشارە زۆرەی ئەکەوێتە سەر شانتان، ئەرکی سەرشانتان قورستر ئەبێ. بەڵام متمانەمان بە ئێوەی دڵسۆز هەیە کە لە ئاستی گەورەیی و پیرۆزی وشەی مامۆستادان. متمانەمان بە ئێوە هەیە کە دەستی ئەم کوڕ و کچ و ڕۆڵەکانی خۆتان ئەگرن و لێناگەڕێن لە کاروانی زانست بێبەش بن. بۆیە سوپاستان ئەکەین مامۆستایانی زانکۆ کە ساڵی پاریش پێراریش ئەرکی قورستان گرتۆتە ئەستۆ، دڵنیاین ئەمساڵ و ساڵانی داهاتووش ئەم ئەرکە بە دڵسۆزی جێبەجێ ئەکەن. سوپاس بۆ سەرۆکایەتی زانکۆکان، بۆ سەرۆکی زانکۆکان، بۆ ئەنجومەنی زانکۆکان کە لە چارەسەرکردنی ئەم پرسە زۆر سەخاوەتمەندانە بە دەنگمانەوە هاتن. خاڵی سێیەمم ڕووی ڕووی دەمم ئەکەمە هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێم. پێیان ئەڵێم ئەگەر ئەم بارودۆخەی زانکۆکانمان تێیدایە ئەگەر چارەسەر نەکرێت، ئەگەر چارەسەری بنەڕەتی و ڕیشەیی بۆ نەدۆزرێتەوە و کە بە تەنها بە وەزارەتی خوێندنی باڵا ناکرێ، ناکرێ تەنها ڕووی دەممان لە وەزارەتی خوێندنی باڵا بێ، ئەگەر کار نەکەین بەیەکەوە ئەوا ئەبێ چاوەڕێی کارەساتی گەورەتر بین لە ساڵانی داهاتوو. بۆیە تکا لە هەرسێ سەرۆکایەتیەکە ئەکەم، سەرۆکایەتی هەرێم، سەرۆکایەتی پەرلەمان، سەرۆکایەتی حکوومەت، تکایە هاوکاری وەزارەتی خوێندنی باڵا بن بۆ ئەوەی بتوانین بارودۆخی زانکۆکانمان چارەسەر بکەین. خاڵی چوارەمم بەڕێزان ئێوەی ڕاگەیاندنکار داوا لە ئێوە ئەکەم تکایە بڕۆنە ناو زانکۆکان ریپۆرتاژ لەسەر زانکۆکان ئامادەکەن پرۆگرام لەسەر زانکۆکان ئامادەکەن بڕۆنە ناو هۆڵەکانی خوێندن بڕۆنە نێو تاقیگەکان بزانن بارودۆخی زانکۆکان چۆنە حەقیقەتی ناو تاقیگە و هۆڵەکانی خوێندن لە زوومی کامێرەکانتانەوە بە کۆمەڵگە و بەلایەنە بەرپرسەکانی تر بڵێن تکاتان لێ دەکەم ئێوەی ڕاگەیاندنکار ئەرکێکی گەورەتان لەسەر شانە کە ئەم حەقیقەتە بگەیەنن بە کۆمەڵگا. بڕۆن سەیر کەن، بە خەڵکی بڵێن ئەگەر کەسانێک لە خەمی زیادکردنی لایک و کۆمێنتن بۆ فەیسبووکەکانیان پێیان بڵێن و ڕێپۆرتاژ حازر کەن بزانن ئەو سیحرە چییە کە هێندە چارەنووسی زانکۆی سەڵاحەدینی ڕەش کردووە چەندین ساڵە ناتوانرێت کەمپێکی شایستە بە خۆی بۆ دروست بکرێت بزانن ئەو غەزەبە چییە لە زانکۆی سەڵاحەدین گیراوە کە ناتوانرێت کەمپەسێکی گونجاوی بۆ دروست بکرێت بڕۆن سەیرکەن بزانن زانکۆی چەرمۆ ڕەنگە بە 1 میلیۆن دلار بینایەک هەیە تەواو نەبووە بۆی تەواو بکرێت چەند چەند هەزار خوێندکارێکتر وەربگرێت بۆچی ناکرێت؟ بڕۆن سەیری زانکۆی زاخۆ بکەن سەیری زانکۆکانی تر بکەن زانکۆی زاخۆ کۆلیجی پزیشکەکەی بەس تا ئێستا بینای نییە تەنها بە ناو کۆلیجی پزیشکی هەیە بە سوپاسەوە لەلایەن وەزارەتی تەندروستیەوە لە نێو نەخۆشخانەیەکی زاخۆ یەک دوو هۆڵی خوێندن و چەند ژوورێکیان داوە بۆیە ئەڵێم ئێوەی ڕاگەیاندنکار ئەرکی سەرشانتانە لە ڕێگەی زوومی کامێرەکانتانەوە ئەم حەقیقەتانە بگوازنەوە بۆ دەرەوە. ئێمە زۆرمان وت، زۆرمان هاوار کرد، کەس گوێی لە ئازارەکانمان نەبوو. بەڵام ئەم خوێندکارە ئازیزانەی ئەمساڵ ئەم ئازارایان بە هەموو لایەک ڕاگەیاند. ئێوە بەردەوامی پێ بدەن و حەقیقەتەکە بگوازنەوە. لە کۆتاییە بەڕێزان هیلاک بووین لە چەند ڕۆژی ڕابردوو. بەڵام هیلاکیەکەمان لەبیر کرد کاتێک زیاتر لە 30 هەزار خوێندکار شوێنەکانیان گۆڕا، شوێنەکانیان بەرز بۆوە، واتە هیچ خوێندکارێک نەهاتۆتە هەڵبژاردنی خوارتر لە خۆی، هەمووی سەرکەوتووە بەرەو هەڵبژاردنی سەروتر. خەمەکانمان لەبیر کرد کاتێک دوێنێ یەکێ لە خوێندکارە خاوەن پێداویستە تایبەتیەکان تایبەتەکان بە ناوی بەڵێن کە ناوی بەڵێن بوو بە ئاواتەکەی خۆی گەیشت و بە ڕوویەکی پڕ لە خەندە و بە دڵێکی پڕ لە ئومێدەوە لە وەزارەت چوە دەرەوە. بۆیە بەڵێن بە بەڵێن و بەو خوێندکارە کە ناوی بەڵێنە بەڵێن بەو بەڵێنە و بە هەموو خوێندکارانی تر ئەدەین ئێمە لە وەزارەتی خوێندنی باڵا لە خزمەتیاندا دەبین. ساڵانی ڕابردوو کە بێگرفت بووە، ئەگەر هەش بوو بێگرفتەکان چارەسەر کراوە، هەر ئەم ستافە بوونە و هەر ئەم ستافەش لە خزمەتیان دەبین. لێناگەڕێین نائومێدی بکەوێتە نێو دڵیان. من جارێکتر سوپاسی ئێوە دەکەم. بەخێر بێن. یەک دەقە برادەران ئەگەر بکرێ هاوکاریمان بکەن چەند پرسیارێک وەردەگرین بەڵام بە هادیی ئاکار فەرموو. دکتۆر من پرسیارەکەم ئەوەیە باست لەوە کرد کە ژمارەی کورسەکانی خوێندنتان زیاد کردووە لەو ڕێژەی کە باست کرد ئێستا باست لە پلانی پار ساڵ کرد ڕێژەی کورسی پاراڵێل یان بڵێن کورسی پاراڵێل ئێستا ژمارەکەی چەندە چەند کورسی پاراڵێل هەیە و لە خوێندنی ئەم ساڵ ڕێژەکەی چەند چەند کەم بۆتەوە پرسیاری دووەمیشم لەسەر ئەو تێبینیە جەنابت کە باست کرد وتت بڕۆنە زانکۆکان ڕاپۆرت لەسەر دۆخی زانکۆکان بکەن هەموو ئەو ڕۆژنامەنووسانە شایەدین بۆ دەدەن کە بۆ بەرنامەی تەرفیهی نەبێ هیچ زانکۆیەک ڕێگە بە ئێمە نادە بچین تاقیگەکانی بۆ تەسلیم بکەین دۆخی زانکۆی نیشان بدەین ڕێگریمان لێ زۆر سوپاس. وەکو پێم وتی ڕێژەی پەڕەڵێل بەڕاستی کەم بۆتەوە بۆ 19.8 بە ڕێژە قسە ئەکەین چونکە ناتوانانی بە ژمارەی کورسی قسە بکەیت لەبەر ئەوەی وەرگرتن پەیوەندی بە هەڵبژاردنی خوێندکارانەوەی کە لە فۆرمەکە هۆشمەند لە بەڕاستی یعنی پلان هەیە پرۆژە هەیە پێشکەشیش کراوە وەکو وتم زانکۆی چەرمۆ ڕەنگە پێویستی بە ملیۆنێک دۆلار بێت بۆ ئەوەی ئەم بینایە کە هەیەتی لەوە بکە هەموو پرۆژە هەیە و پێشکەش کراوە بەڵام بودجەی پێویستی بۆ دابین نەکراوە یعنی هەموو ئەوانەی کەمپەسی زانکۆی سەڵاحەدین چەندین ساڵە پرۆژەکەی حازرە پێشکەش کراوە بە ژمارە ڕەقەمیشی بۆ تەخسیس کراوە بەڵام نەتوانراوە جێبەجێ بکرێت. بۆیە من ئەڵێم بۆیە ئەڵێم ئەوەی کە لە خەمی زیادکردنی لایک و کۆمێنتە بۆ پەیجەکەی بۆ فەیسبوکەکەی با بێ بەدواداچوون بکات کە ئەرکی وەزیفی خۆیانە با بێ بەدواداچوون بکە بزانێت ئەمانە بۆ جێبەجێ ناکرێت. سپاس بۆ دکتۆر هێرش قادرم لە NRT. بەپێی دەستور و یاسا کارپێکراوەکانی عێراق خوێندن بە خۆڕاییە لە عێراق و هەرێمی کوردستانیش لە چوارچێوەی عێراقدایە. ئەم پاراڵێلە چییە و دەوێت بزانم پارەکەی بۆ کوێ دەڕوا ناتوانن لەو زانکۆانە خەرجی کەنەوە وەکو ئێستا گرفتی زانکۆکانی بۆ ناتوانن ئەو پارەی پاراڵێل لەو زانکۆانە خەرج بکەن و بتوانن هۆڵی باشتر دابنێن بتوانن شتی باشتر تێدا بکەن ئەو پارە بۆ کوێ دەچێت؟ پارەکە پێشتر کە هەبوو پەڕەوێ جارێ با بڵێن ڕاستە بەپێی دەستوری عێراق خوێندن بە خۆڕاییە بەڵام ئێستا لە زانکۆکانی عێراقیش خوێندنی پەرەڵێل کە پێ دەگوترێت تعلیمی موازی واتە خوێندنی هاوتەریب پەڕوشەی پارلەریش هەرواتە هاوتەریب بە هەمان شێوە دەوێت جێبەجێ و ئێستا ئێمە ئەو خوێنەمان دانەهێناوە چەند ساڵێکە نزیکەی دوانزە ساڵە لە وەزارەتی خوێندنی باڵا ئەم سیستمە جێبەجێ دەکرێت ئەویش بە هۆکاری ئەوەی کە ژمارەی خوێندکاران زیاد و داهاتەکەی لە چەند ساڵی ڕابردوو بەڕاستی بە تەواوی لە زانکۆکان خەرج دەکرایەوە زانکۆکان بارودۆخیان زۆر باش بوو بەڵام دیارە بەهۆی زیاتر سەخت بوونی قەیرانی دارایی لەو دوو ساڵەی ئەخیر نەتوانراوە بە تەواوی داهاتەکانیان لە خۆیان خەرج زۆر سپاس. هەژار لە شار پرێس. من هەژار لە شار پرێس. لە کۆمەڵی ڕۆژنامەوانەکەی ئەوەندەی بە معانات هەبوو لەوەی کە دەردەدڵی خۆت بی بە لە ڕووی باڵی ئەرقام و شتاش چاون یان بە تەواوی پێ ڕانەگەیاند. ئەمە یەک. دوو، باس لەوە دەکرد دەڵێی بۆ چەند لایەکی کۆمێنت کرد. باشە ئەوە وەزارەتە باڵێن ئەو تەڵەبانەی هەڵبژاردنەوەی لە دەزانکۆکان دەرچن بە گوێی نمرەکانیان ئەگەر چەند تەڵەبەیەکمانە ئاسایی بەڵام بە سەدان تەڵەبە هەڵەکە چی کردێتی وەک باس نەدەکرد دەڵێ بڕۆن بڕۆن ڕێپۆرتاژ بکەنەوە ئێوەی لە زانکۆکان تۆ دەزانی زانکۆکان هەموو ببێت دەزگای ئەمنی ڕێگە بە هیچ کەناڵێکی ڕاگەیاندن نادرێت بچی هاتن نازانم ڕاپۆرتێکی دوو دەقەیش بکە جگە لە هەندێک کەناڵی خۆیان وەزارەت ئاگادارە لە سەرۆکایەتی زانکۆکان چ دەبێت؟ وەڵاهی بە پێی یاسا وەبزانم ئێوە مافتان هەیە ڕاگەیاندن بڕۆنە هەموو شوێنێک و داتاوە من زۆر نەچمە سەرەوە ڕەنگە خۆتان وەک ڕاگەیاندکار زیاتر لە یاسای ڕۆژنامەنووسی شارەزا سەبارەت بە بەشی یەکەمی پرسیارەکە و ئەبووت کەوتت زیاتر معاناتمان هەڕشتووە ڕقەمەکانمان هەمووی نەوت چونکە تەنها باسی گۆڕانکاریەکانمان کرد ئەو گۆڕانکاریانە چیە ڕوویداوە و وەکو وتم ئەو پلانەی کە پێشتر جێبەجێ کرا ئەو پلانی زیاتر بوو لە ژمارەی دەرچوانەکان بەڵام جارێکی تر ئەیلێمەوە و لە چەند ڕۆژی ڕابردووش لە تەلەڤزیۆنی ڕووداوە لە بەرنامەکەی کاک ڕەنجا وتمان سیستمی قبول مەرکەزی یەک فاکتەر نییە سیستمی قبول مەرکەزی فاکتەری ژمارە و نمرەی خوێندکار فاکتەرێکە پلان یەکێ لە فاکتەرەکانە و هەروەها داواکاری و خواستی خوێندکاران کە لە فۆرمەکەی ئەینووسن سێ فاکتەرە سەرەکیە ڕۆڵە لە جاری یەکەمە پلانەکە زیاتر بوو لە ژمارەی خوێندکاران بەڵام فاکتەری نمرە و هەروەها فاکتەری زۆری ژمارەی خوێندکار و هەروەها فاکتەری خویان خواستی خوێندکار ڕۆڵی بینی نەتوانرا پلانەکە بە شێوەیەک جێگەی خۆی بکاتەوە وەکو هەستاش دەرکەوتووە پلانەکەمان کردە پلانی ساڵ زیاد بوو بەڵام لەگەڵ ئەوەشا هێشتا خوێندکار هەیە جێگەی نەبووتەوە ئەمە دوو فاکتەرەکەی تر دەورێت دەبان ئەگەر باسی تەسەلسولی فاکتەرەکان بکەین لە گرنگی و ئەهمیەتەوە تەسەلسولی خواستی خوێندکار کە چی ئەنووسی ئەمە بە ژمارە یەک دێت لە ناو سیستمەکە گرنگ ڕۆڵی ڕۆڵ بە ژمارەیەک زیاتر ڕۆڵە بێت دواتر ژمارە و نمرە ئەمساڵ ڕاستە مەسەنە ڕەنگە ژمارەی خوێندکار لە چاو پار زۆر جیاوازی نییە بەڵام نمرەکان باڵانسی نمرەکان تێکچووە باڵانسی نمرەکانی خوێندکاران بە ئاراستەی نمرە بەرزەکان تێکچووە و لە چەند ڕۆژی داهاتوو ئەم قسانەمان بە داتا تەحلیلەکەین بە ڕاپۆرت ئەینێرین بۆ لایەنە پەیوەندیدارەکان و فاکتەری سێیەم کە بە ڕقم سێ دێ بریتە لە پلان تاکی دەکەمەوە کە پلانی پێشوو زیاتر بوو لە ژمارەی پێشکەشکار بەڵام بەهۆی دوو فاکتەرەکەی تر نەیتوانی ڕۆڵی خۆی ببینێ ئەنجامەکەیمان لەم پلانەش کە زۆر زیاترە لە ژمارەی خوێندکاران هێشتا بەهۆی دوو فاکتەرەکەی ترەوە. پلان نەیتوانیوە ئەو ڕۆڵە ببینێت، چونکە بەڕاستی سیستمی قبوڵ مەرکەزی پرۆسەیەکی تەکنیکی زۆر وردە، ئەم سێ فاکتەرە زۆر بە وردی تەداخولی یەکتر ئەکەن و هەمووی ڕۆڵ و گرنگی خۆی هەیە، لە ئەنجامی تەداخولی هەر سێ فاکتەر ئینجا ئەنجام دەرەچێت. کاک دکتۆر دەمەوێت زریان تەوا لە سایتی وشە دەمەوێت پرسیاری ئەوە بکەم بەشێک لەوانەی کە هەندێک لە قوتابیان هەن کە بە هەڵا فۆرمەکەیان پڕ کردووە یان فۆرمەکەیان نەگەیشتووە بە ناو زانکۆلاین ئەوانە چی لێ زۆر سپاس بەڕاستی ئەو پرسیارە ئەو پرسیارە شتێکی گرنگی بیرخستمەوە پێ پێشەوەی پرسیاری دووەمت بکەی بڵێم ئەوانەی کە بە ئێستا کە نەیانتوانیوە بەهۆی هەڵبژاردنەکانیان شوێنیان بکتەوە ئێستا سێ جۆر با بڵێن خوێندکاران دڵنیان لە چەند ڕۆژی داهاتوو سەردانمانەکەن ڕەنگە ئێستاش خوێندکار هەبێ لە شوێنەکەی ناڕازی بێ ئەمە لەوە دڵنیای چونکە ساڵانی ڕابردووش هەبووە وەکو وتم سێ فاکتەرەکە تەدەخولەکە سێ فیئە هەن کە سەردانی وەزارەت و سەردانی زانکۆکان ئەکەن زیاتر بە تەحدید بۆ چارەسەرکردنی گرفتەکانیان یەکیان ئەوانەن کە بەهۆی کەمی هەڵبژاردن و هەڵەی فۆرمەوە هێشتا لەم پلانەش جێگەیان نەبووتەوە ئەمە ئێمە ناوەکانیان ئەنێرین بۆ زانکۆکان سیستمێکی ئەلیکترۆنی هەیە کە خوێندکار access ی بۆی نییە دەستی نایگاتێت تەنها تۆماری زانکۆکان بەکاری دێن لە نێوان خۆیان لە ڕێگەی ئەم سیستمەوە خوێندکارەکان وەرەگرن خوێندکار تەنها لە سەریەتی لە ڕێگەی لینکە ڕئیسیەکەوە لە ڕێگەی وێبسایتە ڕئیسەکەی کە پێشتر داواکاری پێشکردوە تەنها لەسەریەتی لە ڕێگەی ئەم وێبسایتەوە بەشێک بدۆزێتەوە کە دەرەجەکەی وەرگیراوە بۆ ئەوەی لەوێ پێشکەش ناکات چونکە ئەم سایتە ئیتر ڕۆڵی پێشکەشکردنی وەستێنراوە ناتوانرێت پێشکەش بۆیە ئەبێ بچێ بۆ زانکۆکە لەوێ ڕاستەوخۆ لە زانکۆکە لەلایەن سیستما بەشێکی تری ئەم سیستمە ئەلیکترۆنیە وتم خوێندکار access ی بۆی نییە لە ڕێگەی ئەمەوە وەریان فیئەی دووەم ئەوەی جەنابت باست کرد ئەوانەن کە فۆرمیان هەر پێشکەش نەکرد وای زانیوە فۆرمەکەی ڕۆیشتووە بەڵام پێشکەشی نەکردووە ئەمانە ژمارەیەکن و ئەوانیش بە هەمان شێوە لیستەکانیان ئامادە دەکەین و ئەینێرین بۆ زانکۆکان لە هەمان سیستمی ئەلیکترۆنی بە هەمان میکانیزم لێرە شوێن ئەدۆزێتەوە کە نمرەکەی وەرگیرابێ و ئەچێ لەوێ وەریەگرن لە زانکۆکان. نمرەی سێیەم کە ئەمساڵ ڕەنگە دروست بێت بەهۆی ئەم گۆڕانکاریانەوە ساڵانی ڕابردوو ئەم شتە نەبووە بە شێوازێکی تر هەبووە بەڵام چارەسەر کراوە ئەوانەن کە ڕەنگە لە ئەنجامی پێشووی ڕازی بێت بیەوێ لەوێ بمێنێتەوە زیاتر حەزی لەوە بێت کە ئێستا شوێنەکەی گۆڕابێ ئەمانە هیچ گرفتێکیان نییە چونکە وەکو وتمان ئەو 30هزار خوێندکارەی کە شوێنیان گۆڕاوە و سەرکەوتوون هەمووی سەرکەوتووە کەسی تاکە خوێندکارێکیش دانەبەزیوە بۆ هەڵبژاردنێکی خوارتر هەمووی سەرکەوتووە بۆ هەڵبژاردنێکی سەروتری هەر 30هزار خوێندکار 30هزار نییە 30هزار زیاترە بەڵام هەر 30هزار خوێندکار سەرکەوتووە بۆ هەڵبژاردنێکی سەروتری دانەبەزیوە بۆیە ئەگەر شوێنە کۆنەکەی خۆی بەدڵ بێ ئەتوانێ واتە نمرەکەی لە شوێنە کۆنەکە وەرگیراوە ئەتوانێ بچێتەوە شوێنە کۆنەکەی خۆی بە گۆڕینی شوێن سایتەکە ڕەنگە ئەگەر ئێستا کە active نەبێ نازانم بەڕاستی ئاگادارمان کردونەتەوە ئایتەکان کە active ی کەن بۆیە مامۆستا هێمن جان بەو زوانە active بێ ڕەنگە active بێ ئێستا پرسیاری دووەم کاک زریان. ئەگەر پرسیاری ترتان هەیە پرسیاری دکتۆر دووەم دەمەوێت کاک زریان. پرسیاری ئەوەش بکەم یانی چەند ڕۆژێکە قوتابیان هەموو focus یان لەسەر ئەوەیە کۆلیژە پزیشکیەکان خۆت ئاماژەت بە خراپی quality زانکۆکان کرد و لە ناویشیدا کۆلیژی پزیشکی پزیشکیەکان و مختبەرەکانیش یەکێک لە سەرۆک زانکۆکانی پزیشکی گوتویەتی ئەگەر پلان زیاد بکرێتن من دەست لەکار دەکێشمەوە لە خراپبوونی چەند ساڵی داهاتووی کۆلیژە پزیشکیەکان لەو وەرگرتنە زۆرەی ئێوە بۆ زانکۆکان کێ بەرپرس دەبێت لە بەرهەمێنانی ئەو قوتابیانە کە بە کوالێتیی خراپ بەرهەم دێنرێت؟ وەڵاهی تا ژمارە زیاتر بێ بە تاکید لەسەر حسابی کواڵێتیە، بەڵام وەکو من وتم داوا لە مامۆستایانمان دەکەین کە ئەزانین ئەرکی سەرشانیان قورسە بێت ڕۆڵی زیاتر بڵێن ئەرکی زیاتر و ماندووبوونی زیاتر بکێشن کە کردویانیشە ساڵانی ڕابردوو بۆ ئەوەی بتوانرێت زیاتر خزمەتی خوێندکاران بکرێت و کۆلیژە پزیشکیەکان بە بەراورد بە ساڵی ڕابردوو ژمارەیەکی زیاتری وەرگرتووە یعنی ئەگەر ساڵی ڕابردوو 1442 خوێندکار لە با بڵێین کۆلیژی پزیشکی گشتی و پزیشکی ددان و دەرمانسازی وەرگیرابوو، ئەمساڵ 1505 لە 1442 بەرز بۆتەوە بۆ 1505 و هێشتا هەندێک خوێندکاری تریان بۆ ئەچێ و پێم وتون خوێندکارانی کەرکوک و خانەقین و شنگال و ناوچە دابڕێنراوەکان یەکەمەکانی پەیمانگا خوێندکاری قوتابخانە نێودەوڵەتیەکان بۆیە ئەم ژمارەیە بە تاکید زیاتر دوایین پرسیار وەربگرم. دکتۆر دیارسن لە تۆڕی میدیایی ئێستاوە پرسیارێکم هەیە چەندین ساڵە ئێوە بەردەوام دەڵێن زانکۆکان کەلێنی تێدا و پێداویستیان دەوێت و چەندین ساڵە داوای بودجە دەکەن بۆچی تاکو ئێستا بودجەیەکی پێویست بۆ زانکۆکان دابین نەکراوە تاکو ئەو کەلێنانە پڕ بکەن و توانای زانکۆکانیش بەرز بکەنەوە تاکو بتوانن خوێندکار وەربگرن؟ زۆر سپاس دەکەین وەڵاهی ڕەنگە ئەو پرسیارە جوابی ئەم پرسیارە لەلایەن بەڕێزتان و هەموو هاوڵاتیەک هەبێ کە بابەتی قەیرانی دارایی کە چەند ساڵێکە بەرۆکی ئەم وڵاتەی گرتووە ئەمە هۆکاری سەرەکیە کە لە دەسەڵاتی کەسمانە نییە بەڵام دەکرێت بیر لە زانکۆ بکرێتەوە بە شێوازی تر دەکرێت زانکۆ ئەو کەرتانەی کە گرنگن کەرتی تەندروستی کەرتی خوێندنی باڵا ئەو کەرتانەی کە